كاتتان باش امرو برنامج جشتيق بناو مال باركاني انترنيتو برنامج بهافرامان نيا لبري او دو برنامجا برنامج چي تايبتي من هيو ميمنداري دو پروفيسوري زانكو صلاح الدين دكين كيستا بسرداني لقل تن پروفيسورو خوندكاري ديكا لامريكانو امش او من بدرفت زاني ميمنداريان بكين بو تشخصنا سر آمان دي سردانكيان بو امريكا ام دو ميوانش ام بريزانن دكتور شهزاد عزيز هروها دكتور محمد صباح بخير بين بو بشي كودي دنجي امريكا زور سباز زور لپیش دا دكتور شهزاد حزدكم باسي چي او ما بوبكي آمان دي سردانكتان بو امريكا اگه بكريتن بكورتي بو من باسكي چون برياتن دا يعني لسر دعوتي چي هاتون بو من باسكي بو باني بو دنجي امريكا پیش چی زور سپاسی اوی برز دکم لدنجی امریکا که او حالتان براخصاندی برنامه کنشتان پتراند برنامه چی تایبتان بوی مدانه زور زور سپاسدان دکین سپاسی استافی اوش دکین لیران لدنجی امریکا و راستی به هنم موحدتن و حولی چی زورتان لگل منده او موحایا هر لگل منمو زور سپاسدان دکین طبعا او برنامه جي سوب كومبيتيشن برنامه جي سوب كومبيتيشن برنامه چي عالميه كه رخراي إلسا بي هلدستيت إلسا چي مختلف كورتي او يك كومل قطبياني ياساني دولتيه كلا امريكا لسرتا سري دنيا دا کمپیتیشن اگر دخال لنا و زانکو معتبر کانی دیهن اوانی که لراوندی نشتیمانی پلی یکم و دزدهنن امش خوشبختانه او سالکه لراوندی نشتیمانی دا پلی یکم من بدستهنن کاتی که لگل دو دوازده زانکوی عراقی پیش برچه ما کرد او زانکویانه لسرتا سری عراق دا بجداریان کرده بو و کمپیتیشن که لسر استی نشتیمانی لزانکوی صلاح الدین برای ودتو ایدی به حول تکوشان امام مستحکان من و هر وها به حول تکوشان قطعوی کن توانی هم پلی یکم بدست بینن و دو ریکوردی تریش لو برای ودتو مرکن یکم یعن لسر استی عراق باشترین اورالیست و لسر استی عراقیش باشترین میموریالی اپلیکان که اوش خوشبختانه لنسیوی کولیجکی ایم و کولیجی ایسا و زنست سیاسی کن لزنکوی صلاح الدین لحولیر بله از حضر کم هم زرار روی پسیار کم هرسی دکتر محمد کم باسی دو بابتی کرد که با انگلیزی بو من تیناگم راست من لامریکا بله هم خلقی لیوی لکرسانا باسی او دو بابتی کرد ام چونه ام دو پیش برچه که آماجه پی کرد اگر بکری با من شیب که ایوه بله زور سپاس پیش هموشتیک با ام درفته براستی خون با بخته برازنمو که امرو لیر آمدم لرادوی چی اوخا زور گرینگ و سپاسی استافی برستان شکمو سبارد با ام پیش برچه ایوه وکو زنابی دکتور آماجه پیده ام پیش برچه نیزگی 55 ساله لسر استی ولاته این دنیا هموی انجام ادرید لامریکا بیگو من او بلام ام پیش برچه پیش هموشتی که و مبستکی چیه مبستکی لیم پیش برچه چیه پیش هموشتی که او طبعا منظمه یعن ریخراوی ایلسا پی هلستی تو انترنشنال لو ستودنت اسوسیشن کاملی خوندکاران و قطابیانی قانون و یاسای نیو دولتی لامریکا پی حلستیتن ام پیش برچه طبعا ماوی چهار سال لسر یک لعراق انجام دره یکمین تجربه لعراق ککره لسالی 2000 دبو بیگو من وکو استثناء یکش بو عراق یکمین زادستی پی کردن پیش برچه به زمانی عربی بو بلام امسال كاستثناء طبعا ام استثناء شنها بو عراق و بو افغانستان بو بيشتر
بو اوي ما بس كانش او بوكا بو اوي ام بيج برشي وكو ببيت كولتوريا كوا ببيت دابو نريتيا كوا لناو زانكو كاني عراق بتسبيتن بلام زانكو كاني تر لولاتين دنيا هم بزماني انجليزي تيادا بيش ان بجداري اكنوا بس امصال غوريان برياري عندك بزماني انجليزي بيست زانكو كاني عراقش بجداري تيابكاتن ما بستش لم بيج برشي ام پیش بود چه پیش همش تیک اله سعی کردنه وی با محکمه عدلی دولی و ما بستش لم هدف کو آماده کشی اویه که قطابی لقوناغی بکالوریوس دا رابی هندریتن لسرت شونیتی کار کردن ل دادگای عدلی دولی دا و چون ابیت محامی ل ابیت پارزر ل دعوای چینی و دولتی و چون اتوایتن ببیت نوینری ولاتا که خویده لو دعوای ده و چون اتوایتن دفاع لولاتی خوی بکاته و چون اتوایتو ارگومنت کانی خوی پیشکشی محکمه بکاتن او ما بسته سلچکیتی بله دکتور شهرزاد من دگرم ولای دکتور بوره دکتور محمد دگرم ولای دکتور شهرزاد ما بستم او بلیر دیمو سر او باسی که اماجه پیکشتا چی گرنگا بلام باسی که دو چکن اورال اپلیکیشن اورالیست بله امانت چیه اما چون دیاری کریم با چون اما گرز احمل لبی اورالیست اوه که بونمون الکاتی که کمپیتیشن که دکریت هر فریقی پینت قطابی تیده وش داری کرد او قطابی انا توانکانی خویان پیشان دادن لروی قصه کردن لروی چونیتی دفاع کردن لکیسه کانیان چونیتی معامله کردن لگل او بلگانی که لبردستیان ده بو برنوی چی شکا بیگو من اوی ما بسمان لورالسته که اوی که کسی یک توانه قصه کردنی باش بوا لبر او باشترین اورالستیان پیداوا بشفوی توانیویتی وکو بزارچی توانیویتی قصه کانی خوی در ببرتو بتوانیت کسی بران بر اقناع بکرد لوی که کیسه که لسر حقه اوی تریان او تقدیم کردنی میموریالا لائحه که کاتی که طول دادگاه مرافعات که پیویست لائحه که تقدیم با دادورکب که با اوی بخوینه تا با اوی بزانه که تو داویتیه که و تشتی که ما بسته که بتوید لو کیسه دا بدستی بهینید لیران دا اپلیکانت که ما که او کاری کردو کاریش زور باشی کردو لسر استی عراق دا کاتی که براود کراو لگل کاری اوانی تر کاریش زور باش بوا خوی بابتا کش لیرانه لچین دریدید او رخ راوی که باس ما کرد او کمالی که کمالی قطابیان یا خوین کاران یا هرشتو چی نوی لیانه نیو دولتی لبره یاسای نیو دولتی لسرتای سالو کیسیک بلاو اکاتو بسر همو ولاتانی دنیا ده هر کسی یک بیوید بجداری بکات لو لینچی چی انترنت یعنه که توانی نوی خود تو مار بکی و نوی کولیج اکت تو مار بکی لو لینک دا کیسه که وره گری کادی که کیسه که وره گری تو پیویستا یه شکل لعنه کانت داوه کار بید یه چیش داوه لیکراو بید هر او تیمی که بجداری دکات وکو دادگاه چی گریمانهیه بو فیربونی قطابی کانه طبعا هیچ بو فیربونی قطابی کانه دادگاه چی گریمانهیه او تیمه دبن به دو گروپ گروپی چندبن با داوا کار گروپی چندبن با داوا لیکراو یعنی شانوگری دادگاهی کردنی شانوگری بالضبط شانوگری دادگاهی کردنی که بس او شانوگری دادگاهی کردنه کیسی زور معقد و تکلیتی دابو که بتوانن لسر استی جیهان خلق بیری لیبکاتو حجزه بهینه تو بلگه بهینه تو پشت با دوکومنت تنی دولتی کم بسته تو حتا اکو بتوانه دفاع لکیسه که خوی بکات بله دکتور محمد من که قصده که توان بریده ولی بردنه کم حازه کم درجه با بحثکت بیو هر واش مرجی ورگرتین لپیش برچی کان چیه باکو باسم کرده اما
بێگومان وەکو زەنامی دکتۆرش ئاماژەی پێدا. پێش هەموو شتێکەوە ئەم بەشداریکردنە لێرەدا لائحە نووسین وصولی خۆی هەیە لە مەحکەمەی عەدلی دەولی. وصولێکی تایبەتی خۆی هەیە. یعنی وصولێکی علمی تایبەتمەندی خۆی هەیە بۆ بەپێی ئەو وصوڵە ئەبێتن لائحەتە پێشکەش بکرێتن بۆ مەحکەمەی عەدلی دەولی. فئێمە لە کاتی بەکەلۆریۆسە ئەو قوتابیە فێر ئەکرێتەوە کە چۆن بتوانێتەوە ئەو لە ئەیحەیە ئامادە بکاتەوە بۆ ئەوەی لە دوا ڕۆژدا کە ئەبێتە محامی لەوانەیە ببێتە نوێنەری وڵاتەکەی خۆی لە پێش مەحکەمەی عەدلی دەولی دیفاع لە قەزیەی وڵاتەکەی خۆی بکاتن. و لێرەدا وەکو هەمان دکتۆر ئاماژەی پێدا ئەم منەظەمەیە طبعا بەڕێگەی کەسانی پسپۆر کەسانی شارەزا لە بواری یاسای نێودەوڵەتیدا قەزیەک ئامادە ئەکەنەوە. ئەو قەزیەش بەڕێگەی ئۆنلاینەوە ئینتەرنێتەوە بڵاوی ئەکەنەوە بۆ سەر گشت دنیا. هەر زانکۆیەک مەبەستی هەبێتەوە بەشداری بکاتەوە لەو پێش بچێت ئەو قەزیە وەرەگرێتەوە. قەزیەکە پێش هەموو شتێکەوە پەیوەندی هەیە بە بابەتێکی ئەکتوێل تازە نوێ باسی لێ ئەکرێت، بەڵام ئەتراافەکانی دەوڵەتەکان ناوی وەهمی لێ ئێندرێن. بەڵام قەزیەکە خۆی لە خۆیدا قەزیەکە تازەیە نوێیە وا ڕوو ئەداتن یان ڕووی داوەتەوە لە واقعدا. فەیانەوێتە ئەو قوتابیە فێرکەنەوە کە چۆن بتوانێتەوە دیفاع لە خۆی بکاتەوە. مەرجەکانی ئەوەیە کە ئەگەر بتەوێتەوە یان ئەو زانکۆیە مەبەستی دەبێتم بەشداری بکاتەوە بێگومان لە ماوەیەکی دیاریکراو ئەبێتن خۆی تۆمار بکاتن لە وێبسایتی منەظەمەکە لە ڕێکخراوەکە و پاشانش ڕسوماتی تەمان تایبەتی خۆی هەیە ئەوش ئەداتەوە. ئەمزە دوای ئەوە خۆی ئامادە ئەکاتن چۆن ئامادە ئەکاتەوە تاوان لە ماوەیەکی دیاریکراوە بێتن خۆی ئامادە بکاتەوە. پێش هەموو شتێکەوە ئەبێتن لائحەکان ئامادە بکات کە ئەل لائحەیەکەوە تقریبەن هەم بۆ لایەنی مدعی و داواکار و داوا لێکراو ئەبێتن دوو لائحە ئامادە بکەین و ئێمە بۆ ئەمە بەستە تەوان کۆی گشتی لائحەکان ئەگاتە نێزگەی ه70 لاپەڕش کە ئەو لایحانە ئامادە کرایەوە کۆتایی پێهاتەوە بە ڕێگەی ئینتەرنێتەوە ئەنێدرێتن بۆ منەظەمەکە بۆ ڕێکخراوەکە. ڕێکخراوەکە خۆیدا هەڵی ئەسەنگێنێتن و پلەی وا دەرەجەی بۆ دایانێتن. پاشان ئێمە ئەبێتن چی بکەینەوە؟ ئەبێتن قوتابیەکانی خۆشمان لە هەمان کات ئامادەی بکەینەوە. مەرجەکانی چۆنە؟ مەرجەکەی ئەوەیە کە ئەبێتن ئێمە هەر تیمێک 5 قوتابی تیا هەبێتن و ئەبێتن ئەو کەسانی کە بەشداریەکەنەوە لەو تیمەش ئەبێتن سیفەتی قوتابیان هەبێتەوە و بەپی ڕێساکانی ئەو ڕێکخراوە ئەو قوتابیە بێتن سیفەتی قوتابیە بەڵام مەرجی دانە ناوەتەوە سیفەتی قوتابی بە کەلۆریۆسی هەبێتن یە ماستر یەن دکتۆرای هەبێتەوە. یعنی ئەو کۆلێژە بۆی هەیە تیمەکەی لە قوتابیانی بەکەلۆریۆس یەن بەکەلۆریۆس و ماستر یەن دکتۆراش بێتەوە. بەڵام مەرجەکە ئەوەیە ئەو تیمە ئەبێت قوتابی خۆت بن، یعنی قوتابی ئەو کۆلێژە بن کە بەشداریەکەنەوە لە پێش بڕچێکە. ئەو 5 قوتابیەتەمان دوانیان ئەبنە نوێنەری لایەنی داواکار، دوانیشان ئەبنە نوێنەری لایەنی داوا لێکراو، پێنجەمیان وەکو ئەحتیاتێک وایە نەکەم یەکێک لە قوتابیەکان پێی نەکرێت نەخۆشکەوێت یان خۆ نەخوازە ڕوو بەڕووی شتێک ئەبێتەوە پێی ناکرێتن ئامادە بێتەوە ف ئەو دێتە جێگەی. بڵێ دکتۆر شێرزاد، تەبی درێژە بۆ باسەکە دەین زیاتر، بەڵام ئێمە زانیمە کە ئێوە لە عێراق یەکەمتان هینا و هاتن بۆ ئێران. لێرە لە پێشەبرچیەکان بە چی گەیشتن؟ وەڵاهی لێرە لە پێشبرچیەکان خۆشبەختانە ئێمە لەگەڵ قوتابیانی یاسای سەرئاستی نێودەوڵەتی ئاشناییمان پێیا کرد. دەبینی مەسەلەن لەگەڵ زانکۆکانی وەکو ئۆکسفۆرد و هاروەرد و پێش بچەکانمان لەسەرەتادا لەگەڵ وڵاتی قوتابیانی وڵاتی ئۆکرانیا بوو، دواتر لەگەڵ قوتابیانی ئەفغانستان بوو، لەگەڵ تیمی هیندی چیان جامێکتان بەدەستی لەگەڵ تیمی هیندیش پێش بچێمان کرد و لەگەڵ هەروەها لەگەڵ تیمی سەربیش پێش بچێمان کرد. خۆی ئەو تیمانە سیستمەکەی لەبوو جەناب باس بکەم کە چۆن چۆنیە، خۆی 126 تیم لە سەرتاسەری وڵاتانی جیهان بەشداریان کردبوو لە 83 دەوڵەت هاتوبوون بۆ ئێرانە. ئەو تیمانە دەبنە گروپ گروپ لە مەرحەلەی یەکەم
هەموو گروپەکان تێیدا بەشداری دەکەن لە مرحلەی دووەم سی و دوو گروپ دەمێننەوە. لە مرحلەی سێم چوار گروپ دەمێننەوە، لە مرحلەی چوارەم دوو گروپ دەمێننەوە و ئیدی سەرکەوتوی یەکەم هەڵدەبژێردرێت. ڕاستیەکەی ئێمە لە هەندێک لە گروپەکان خۆشبەختانە توانیمان سەرکەوتن بەدەست بێنین، بەڵام نەمان توانی بچینە مەراحلی تر. هۆکارەکەی بێگومان ئێمە وەکو زانکۆی سەلاحەددین تەجروبەی یەکەممان بوو، تەجروبەی یەکەممان بوو کە هاتین لێرانە بەشدانیمان کرد. تەسەوور کە زانکۆ جیهانیە بەناوبانگەکان لەو تیمانە بەشداریان کردووە و ئیدی ئێمە لەگەڵ تیمی هیندی کە پێش بچێمان کرد، تیمی هیندی ساڵی پار براوەی یەکەمی ئەو کاسە بوو کە پێی دەگوترێت کاسی جیسەب. دەتوانم بڵێم کێشەی سەرەکی زۆر سەرەکی کێشەی زمان بوو، چونکە بە زمانی ئینگلیزی بوو زیاتر. قوتابیەکانیشمان ڕاستێکی لەوانەیە مثلەن ئینگلیزییان وەکو ئینگلیزی ئەو زانکۆ جیهانیانەی کە خوێندنیان بە زمانی ئینگلیزیە و وڵاتەکەیان ئینگلیزی، ئێستاکە براوەی یەکەمی ئوسترالی بوو. ئوسترالیش بەخۆیان مثلەن نقطەی دووەمیان جیاوازی سیستەمی نێوان کۆمۆڵۆ لەگەڵ سیڤیلۆ یەکێک لە هۆکارەکان بوو. لەلای ئێمە سیستەممان پێی دەگوترێت سیستەمی سیڤیلۆ تابعی مەدرەسەی فەڕەنسیە، زیاتر ئوسوولەکانی دەگەڕێتەوە سەر نەزەریەی لاتینی، بەڵام لێرانە لە وڵاتانی کۆمۆڵۆ زیایە. حەتا چۆنیەتی مرافعەکردن و چۆنیەتی دادگایی کردن یان جیایە لەگەڵ ئەوەی کە لە ئێمە ڕوودەدات. ئێمە یەکێک لە مامۆستا بەڕێزەکانمان سەرپەرشتیاری تیمەکە بوو، ڕاهێنەری تیمەکە بوو، ئەو خۆی لە دادگای لاهای نێودەوڵەتیدا ئیشی کردووە. ئەوەی کە لێرانەش باز دەکرێت ئەوەیە کە محاکەمەکە وەکو ئەو دادگاییە کە لە دادگای نێودەوڵەتی لاهای بەڕێوە دەچیت، محکمە عەدلی پێدەڵێت. کەچی بەڕێزیان باسی دەکرد کە لەوێندرێدا بەو شێوەیە موناقەشات و بینەوبەردە نییە وەکو ئەوەی کە لە دادگای نێودەوڵەتی بەڕێوە دەچێت. ئیدی ئەوەش یەکێک لە نقاتەکان بوو کە ساڵی داهاتوو ئینشاءاللە زیاتر ئیشی لەسەر دەکەین. بەڵێ، دکتۆر محەممەد باسی کۆمەڵۆی کرد، ئەمە لە ئەمریکا وڵاتانی تر ئەوەی ئێوە یا ئەوەی هەرێمی کوردستان یا ئەوەی عێراق سیستەمی فەڕەنسیە دەکرێ ئەوەی تر لە هەرێمی کوردستان یان لە عێراق پیادە بکرێ، ئەگە خۆتان حەز بە کابی دەکەن. یعنی سیستەمی کۆمەڵۆ پیادە بکرێتن لە عێراق؟ بەڕاستی تەنها لە کوردستان جێبەجێ بکرێتەوە زەحمەتە، چونکە ئەم کۆمەڵۆ ینی وەکو سیستەم ئەمە ینی پەیوەندی هەیە بە سیاسەتی قانونی وڵاتەکە. یعنی علاقی هەیە ینی کە جەنابی دکتۆر باسەکاتەوە کە لە سیستەمی کۆمەڵۆ، ئەمە علاقی نییە بەس تەنها بزانکۆوە. ئەمە مەسەلەیە کە علاقی هەیە بە هەموو دەستگا قانونیەکان لەناو وڵاتە. یعنی تۆ ئەگەر بێت و سیستەمی کۆمەڵۆ جێبەجێ بکەیتەوە، بێتم محکمەکانش بکۆڕی، ئەبێ قانونەکانشمان هەمووی بکۆڕترێتەوە. یعنی لەناو وڵاتانی کۆمەڵۆ معروفە یاسای نووسراو نییە، هەموو دابوونەرێتی ئەو وە سەوابقی خەتایی پێرین. یعنی بڕیارەکانی مەحاکمی یەکەمەکانی وڵاتانە ئەوان ئەبێتە قانون، ئەو قەراراتانە ئەو بڕیارانی کە لەلایەن ئەوان دەرەچێتەوە. ئێمە ناتوان هەروە زانکۆ دادوەرێک ئەتوانی حکمی ئەو بە جۆرەی تێگەشتنی خۆی حکم لەسەر کەیسەکەدا. بەڵێ، ئەوان بە جۆرە تێگەشتنی خۆیان، بەڵام تەمان ئەوانش پلەی دەرەجاتی مەحاکمیان هەیە، ئەو محکمە پلە یەکەمەکانیە وەکو محکمەی سوپرم کۆرت بۆ نمونە لە وڵاتەیە لە ئەمریکادا، ئەوان یعنی سەوابقەکانی ئەوان
ده ملزمة بو قشت قوانية بو قشت محكمة كان ديك كأدناتر درجة كان يعني. بلام إما ياسا كان من دا صلاتي كي تشريعي من هي أو ياسا يعني نسراوتو وبيوست محكمة كانش بابندي بنو لسري برون بريقو يعني غوريني زانكو ناتو اتو اثر بخو سيستمي كومون لو بي ور بغريتو ناخير ابيتن سيستمي سيفل لو دا سيبر واتر ريغو بوتشم كمحكمه كان من ايما اصلا اساس سيفل لو واتر سيستم كمان بشويش او هاي بلام اكريت ايما تاكو راديك او او او, أو, أو جنابي دكتور اماجيبا او خالاني ديك ككاريكاريه شي نرينيا نهبو لسر ايما وایان کرد و نتوانی قناغ کن ببرین و بگین پلی کوتایی ل پیش برچه که یک له هویکانش با قناعتی خواهم و نبودی خبری عملی ل لای معماست کن من در اما اگر تماشای ولات کنی دوربر بکنی ول دوربری کردستان بکنی ولات وکو ترکیه وکو ایران معماست کنی کالجی هست ل همه کده صفتی محامیشان هی اتوان وكو محامي وكو بارزان لان محكمة كان دعوة ببينن اتوان بيشي محامات بكنوا اما كاريغري هي لسر شي لسر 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 وانوتنا وكشي لنا وزان كودا كديتن مادهيك باساكاتو يعني مادهكي خوي باساكاتو بقطابي كان يدا لهمان كان دات شي كاتو تنها بابتك لروي تيوريا وباسينا كاتو بلكو لروي براكتيكي شي وباساكاتو بوتشوك او دعاوي خوي هي قضايا خوي هي اي كاتن بو نمونه بو قطابي كان يدا بلام ايما لكردستان العراق بقشتيا لكردستان شنو عم بتايبت ما مصلا كان يزا كوليج ياسا بو يعني بهيد شي ويا كون يزيكي محكمة بن يعني اجر بيتو تماشاب كيتو ايما هیچ پیوندی چی هیچ پیوندی نیه نیوان زن نیوان کالج کانی یاسا لگل دادگاه کن منده پس شرایطی که ل نیوان منده آوان ل دنیای کن ایمش دنیای چی دیکن بالام اگر بتو ایم خبرایی کمان هبتن ل مجالی عملی ده بتوانی ایم دعایی من هبتن ل محکمه کن ده وکو پارسرج ایش بکنی و حال من حالی ترکیه و هربها ایران و هربها وکو مصر كسرتشاوي قانون كان من إما قانوني مصري بدل جيك ده أو وقت إما أتواني وبراستي أو خبري ما نش بقوزني وبقطابي كان ما قطابي كانش ما أو كان زيادة سود لإما ولا قلناه شو كبراستي أم بيش برشيا زيادتر يعني آمن زهرة سرتشي كي أوي أشنا كردني قطابي أنا بقانوني نيو دولتي ده ولا همان كاد فيدي بكنه شون لمحكمة بتوعت مرافع بكات وبتوعته بولامي برسياريو داد ولا كان بداتن فشون يتي مرافعة كردنيو شون يتي بولام دانوي برسيارة كاني داد ولا برزة كان دا بيوستي بتشي هي بيوستي بخبرة هي أو خبرش بيوست لاي ما مصلا كان هي بتنبوي بتوعتن بيقوازته وقتها بكاني بلا لم بابد درسم أمره دوشم أخواتنا زان بيستو ششمين صاليادي أنفال البته ریو رسمی ام سالی داش ام رو لاتن سمال کرده تو حذف کنم بیام لبری اما پرسیاری بکنم بلام بر لوی پرسیاری بکنم رو ل سلیمانی که این پیام نیرو من که یحیی برزنجی ل پیوندی دار حذف کنم پرسیاری ارستم کاتن که یحیی ام کاتو باش ام کاتی او زور سپاس که زور سپاس جویل با باسه کم و چشته کتیب پرسیارکت با هر دو میوانی براز دکتر شیرزاد عزیز و دکتر محمد صباح براسی من یکی نمیه امرو و خودا ماشو پیتی 26 سال که پر بسر یادی انفالا یچه گلوشتانی که از دوخ سیلو سرکی کیسی با جینوساید نفندنی انفال ببروای او برزانه که اصابلین لا پیش برشیشی محکمه نیو دولتی اولین چه برشیان کدوا تا چن اتوارین لعنگه لقازان جو کیسا کاز کن للاشی تیش شو براسی من شتیک شو بلا مو گرینگا لگل اما گریبم کوا او داوائی لوانا کن بلا لبرانبری شان کنیسینا لمحکمه کانی کودسانا یک تاوانباری نو خویی کوا بجدار بولا پروسیان فالا درگایی نکلاوا زور سپاس دارم که یحیی برزنجی پیام نیرمان سلیمانی و زور سپاس از هر کامیک تام ولامی جوتن لپرسیار کنی ارتن تا
تو اگر حذکی ولایم دیو فرمو هد بوسونی هد دکتر بری که بوسونی خود در براتن او کیسی انفال لراستی داک براستی زرق برای یعنی من سپاسی پرسیاره کی دکم که تراده گربتی با او بابتی ایمو هی که ایمو موها توینی تا اولاتی گرتوکانی امریکا رابطه کشی چیه کیسی جینوساید کیسی انفال کیسی که ملتی کرد براستی لباره و توشی زنوزوریشی گلی گوره بوا کیسی که زرگ برو هر جیز و هر جیز لیاد نکرد 26 سال آده زن است که حالت که روی داوه من کاتی که پیشی اوی دست با برنامه کب که این جمله گورانی که گرد براستی یاد کانی انفال من هاتو بیر لا عراق دا کسانی چی زور هن لا جینوساید و انفال و اشتان بشداری هن کردو خلقی چی زور لوانه دستی هاو بید لانفال راستی که او پیوستی با اراده که هول بدات او کسان بدات دادگا و طولی او ملت سوساو شوین بزربوین لیب کاتو براستی آسانی جنیه طولیان لیب کهو چون که بسید ترین طول احتمالا لسی داردان بیتو که لوانه تینیتی دلی او ملت لی قوما و نشچینت بزاوی که پیوندی با کیسکی ایم و هیا لو بابتی مسئله با جینوساید ناساندنه که لبو کیسی با دولت بونی کردیش تارادیش زور لانه سودی لیور بگرین یعنی خلککه کمک بگات ما فکانی خوی و آرام بیت یک اگل کارکانی که ایما لو میانه و دیکین پیگیندنی قطابی کن منو براستی یعنی بتوانن دواتر کادیری چی یاسایی کارامیلی در بچید که بتواند دفاع لو کیسان بکد کولیجی یاسا و زانست سیاسی کن خوشبختانه لزنکوی صلاح الدین کادری زوری برهم هنه و تن کادری لو پاریزرانی که لکیسی دادگاهی کردنی صدام حسین و دارو دستکی بجداری بون درسوی کولیج یاسا و رامیاری زنکوی صلاح الدین بون که لین داری توانیان رژیمی پیشوی بعث بدادگاهی بگین لوانا دکتر شهزاد بوبر ما و کمان زور نما و تنها یک دو دقیقه ما و حاضر کم ام در فتش به دکتر محمد جبدم هر وقت باسی که اما تن به ام کیسه به دولتی کراو هر وقت هندیک لیه کن هس آوانی که هندیک لوکسانی که دستیان هم بود لما سلی انفال استال لحریم کردستان یا پیوندیان به او لانانی که لحریم کردستان و هی یعنی بو امانت چی اتوانی بکریتم بعد از اوس پاسی پرسیاری پیامنیره که تنها که ما برای سیلیت جایی خوب بود پیش از مشتی که بنی دولتی کردینی پرسی انفال و وصفی جنوسایدی پی بدری تو لسال اصلی نی دولتی ده اما مسئله کی زور گرینگ و پیوستن ایشی چو ایشی کی زوری لسال بکرد و کارشی لسال بکرد چون که اما گرینگی که لچویه اما واقعات او که هر دولتیک مسئولیت بکیوته سرشانیه بو اوی محكمه او كسانب كندات جاي او كسانب كنوا كروجيك دروجان دستيان هبوا لمساله انفال بهرشي شيو شيو واسك بيتو بلا اوي اوي كبيست براستي باسي دي بكريتو تاكو يسال لا برلمان كردستان او ياسايك درن درن شوتو سبارت ب امتاوانا غوريا سبارت به تا پارلمان کوردستان پارلمان کوردستان حتی سبرالی کی وها در نشوته که اما بکاتم به قانون و و هر وها بر پرسیاتی بخاطر چون بکنه دولتی که ابو
باش هەموو شتێکەوە مەفرۆزە ئێمە لای خۆمانەوە ئێمە دەستی پێ بکەینەوە بۆ ئەوەی ئەم یاسایش دەربچێتەوە ئەم یاساش کە پێویستە دەربچێتەوە و ئەم ئەمفاالش بە جینۆسات بناسرێتەوە و هەروەها پێویستیشە لە ناو یاساکەشدا بنووسێتەوە کە ئەم یاسایە ڕابردووش ئەگرێتەوە. ئەم تاوانانی لە ڕابردوو کراوتەوە چکە ئێمە قاعدەیەکمانەیە لە یاسالێتن یاسە ڕابردوو ناگرێتەوە فە پێویستە ئەو ئیسستنایشی کابێت. زۆر سپاس هەر کامێکتان بە کورتی دەربارەی دەنجی ئەمریکا بەشی کو دەنجی ئەمریکا چۆن بیستوتانە و چۆنی لێ تێگەن ئەگە بە کورتی هەر ڕخنەشی هەر شتێکی فەرمووت بە کورتیت کە دەسانیە. وڵاهی زۆر دەستخۆشتان لێ دەکەین دەستخۆشی لە بەرنمەکانتان دەکەین نیشاءڵی وای سەرکەوتنتان بۆ دەخوازین و بەرەو پێشتر دەچن نیشاءڵە. بەس ئەوەی کە تێبینیم هەیە کاتی گوێگرتن زۆر مهمەکە گونجاو بێت لەگەڵ کوردستان. زۆر سپاس دکتۆر شێرزاد عزیز، هەروەها دکتۆر محەممەد سەباح، زۆر سپاسان دەکەم بۆ هاتنتان بۆ بەشی کوردی دەنجی ئەمریکا. ئەمە رادیۆیە بەڵام لەسەر تەلەڤیزیۆنە. زۆر زۆر سپاس بۆ بەشداریتان هەروەها. زۆر سپاس دەرهێنەری بەرنامەکە خالی فەتح دەکەم. خۆشم حەیدەر کەریم داوای کاتەکی خۆشتان بۆ یەکەنی ئێرە دەنجی ئەمریکایە بەشی کوردی.